بەیانی باش گوڵەکانی باخچە. زۆر سپاس گوڵەکان. ئەوڕۆ لە زمانی کوردی پیتێکی نوێ وەردەگرین. پیتی ڕێ وەکو مار. ڕێ وەکو مار. ڕێ وەکو مار. ڕێ وەکو مار. ئافەریم. ڕێ وەکو مار. ڕێ وەکو مار. یاڵە چێر دەستی پیتی ڕەملۆ دەنووسی؟ یاڵە ڕەنج وەرە بابا وەرە کوڕی خۆم وەرە. ئافەریم. یاڵە لێرە پیتی ڕێ وەکو ماری بنووسە. یاڵە چەپڵەکی قایم لەو ڕەنجی لێدەن. یاڵە گوڵە. یاڵە دلین خان وەرە گوڵەکەم. دەی وەرە کچی خۆم. دەی پیتی ڕێ وەکو مار. ئافەریم. یاڵە گوڵی من. یاڵە ئیبراهیم وەرە گوڵی من. دەی گوڵەکەم. دەی گوڵەکەم. ئافەریم چەپڵەکی قایمی لێو لێدەن. یاڵە گوڵی من.